اسمع هنا راسك ريح يا ونذكر بأخواي سارع هذا بينه ومن بينه هنا هذا هرلو منها هيناك هزمة يشرب لك ولي قرأ قرن ولي قرأ هو الشرمي بخونيا رسالي سيار بيشون كيف ورا وانا قال مري ايش قولي الو سارة دیاکۆ پێم بڵێ چی بوو؟ هەندێکم تێردا دیاکۆ خۆی چ لێ نهاتووە؟ نانام نیچم لێ نهاتیە دیاکۆ بۆ خاتری خوا نەمگوتمە چۆ پێم نەگوتی مەڕۆ دیاکۆ توخوا بۆ ماڵوێرانم دەکەی خۆ بگوتم مەڕۆ ئەوەندە هاوار مەکە ئەوەندە عەسەبی مەکە باشە دیاکۆ پێم بڵێ باوکت هاتیانە وەڵڵە بابم نەبایە دەبایە لێوێن دەربم کوشت و بایە باشە توخوا دیاکۆ کەی دەیتەوە زۆرەوە ئێستا لە دوو بابم دەڕۆم لازانمە دەگەیشت پێمە دیمەژە خواحافیز دیاکۆ خواحافیز دیاکۆ توخوا ماڵوێرانم مەکە ئەوە بە خۆت دەزان هەرچی لە دەستمان هات لە بۆی ئەو کوڕێ دوور خێنەوە لە خۆمان هیچمان پێ نەکرد چەند کەسم نادەڕزایە خزم و کەسی هیچیان پێ نەکرد تەنانەت پەنام لە بۆ پیاوی ئاینی و ڕیسپیەکانیش برد ئەوانی سیا پێ نەکرا ئەو خوێڕیا یەک تاقە بابی هەبوو زۆر پیاوەکی باش بوو لە خەفەتی ئەو دەمڕوتەی بەزژیدا و مرد لێ دەرەم کوڕەکەم ئەگە بە جۆی بابی خۆت دەکەی چ بابە دەرێم کوڕەکەم لۆ نایهی ئەو ژنەی تەراق بوو ئەو کوڕەشمان لە کۆڵ دەبتەوە بابە تو بەڕاستیتە پێت وایە ئەو ڕێگە چارەبی بابە تو مرۆڤەکی باشی خەڵک سوێندی بەسەرت دەخۆ بابە لە سوێندی چە حاڵی چ ناو خەچی حەیامان چۆ لە دەست ئەو بووکەی بە خوددایە ئەو خێڕوازمان لێنانی بە قسەی بابی خۆت کە ئەو ژنەی بەڕێکە بابە تۆ پیاوە باشەی بۆن دڵی ژنی تەلاق بدە ئێ چ بکەم کوڕی خۆم وەڵڵە ناچارم خۆم نیش پێم خۆش نییە کوڕی خۆم ئەم وعد بیژنە چکە لۆ دەینم نە لێگەڕ ئەو ژنەش بێت بەو دەمڕوتەی بکە ئەو کێشەیەمان لە کۆڵ بیتەوە ئای سەلامت بی بابە ئەمە ناتام لە سارە جیا بمەوە بابە دەتانی کوڕم بە قسەی بابی خۆت کە ئەو جێچەڵەی لە کۆڵە خۆتی بکەوە ئەم پێشیارەکەمێ بابە برێ دەچم دەیکوژم نا کوڕم نا نەکەی خۆم دەتان بیکوژم بەس ئەم نامێ دەستی خۆمە بەو خێڕێ پیسکەین کوڕفکردنەوەی مەکەوە لە دوایە تو دەگیرەی ئەمش تازە بەو عمرەی دەتێت تووشی دوژمنداری کەی بابە کوشتن سەلامەترین ڕێ نا کوڕم نا بابەکەم نا بە قوربان وفکرد لەو شتێ مەکەوە باشە خوددا دەرکەچی قەپاتکە هەزار دەرکەیت کە دەکاتەوە ئیشالە چارەسەرچیە دەبینینەوە بیری لێ دەکەمەوە بابە باشە